بەڕێوەبەتی هاتووی پارێزگای سلێمانی ژمارەی ڕوودا و برینداری و گیانەندەزانی ڕووداوەکانی هاتوچۆ لە 4 ڕۆژی جەژنی قوربانی ئەم ساڵ بۆ ڕاگەاندنەکان ڕایگەشتی بڵاو دەکەین. ژمارەی ڕووداوەکانی هاتوچۆ لە 4 ڕۆژی جەژنی قوربانی ئەم ساڵی 2010 کۆی ڕووداوەکانی هاتوچۆ 17 ڕووداوی جۆراوجۆ ڕوویداوە کە بریتی بووە لە 11 ڕووداوی پێکدادان، 4 ڕووداوی وەرگەڕان، 1 ڕووداوی ئاگرگرتن، 1 ڕووداوی شێران. لە کۆیە 17 ڕووداوی کە ڕووی داوە دابەش کرێ بەسەر ناوشار و دەرەوەی شار، زۆرتری ڕوودا و پێچاوانەی کاتەکانی تر لە ناو شاری سلێمانی تۆمار کراوە. لە کۆیە 17 ڕووداوە 10 ڕووداویان لە ناو شاری سلێمانی تۆمار کراون، 7 ڕووداویان لە دەرەوەی شاری سلێمانی تۆمار کراون. هاتوچۆ لە 4 ڕۆژی ڕابردووی جەژنی قوربانی ساڵی ڕابردوو 12 ڕووداوی هاتوچۆ ڕوویدا بوو کە 5 ڕووداویان وەرگەڕان بوو، 6 ڕووداویان شێلان بوو، ببورن 5 ڕووداویان وەرگەڕان بوو، 6 ڕووداویان پێکدادان بوو، 1 ڕووداویان شێلان بوو و ژمارەی برینداری جەژنی ڕابردوو 4 ڕۆژی جەژنی قوربانی ساڵی ڕابردوو 12 برینداری هەبوو و هیچ هاوڵاتیەک لە جەژنی ڕابردوو گیانی لەدەست نەدابوو.